ئەم لافیە نا ئەم لایەیە کە باسیەکەین ئەمڕۆ لا نافیە للجنس. ئەمە تاریخێکم لەگەڵ ئەم مەوزوعە هەیە. کاتی خۆی لە ساڵی 1980 لە پۆلی دوو بووم لە بەشی زمانی عەرەبی. مامۆستایەکمان هەبوو زۆر سەرخۆش بوو، دائیمە سەرخۆش بوو، بەڵام ئیختیساسی لەهجاتی عەرەب بوو. پیاوێکی قەومی بوو، نەفیان کردبوو بۆ سلێمانی، بەعسی نەبوو، زۆریشی ڕق لە بەعسیەکان بوو. باسی ئەم لای نافیەی للجنسەی کرد، ئەویش ئەم زمانەی پێ نەئەوتین، نەحوی پێ نەئەوتین، بەڵام باسی ئەمەی کرد کە چۆن ئەڵێی لا الە الا اللە، الە لەبەرئەوەی ئیسمە، نەکیرەیە، مبنی علی الفتح هاتوو ئەم سێ سیفەتەی تیایە، کەوابوو لا لە پێشیەوە ئەبێ بە نەفی توخم. کە ئەڵێین لا الە الا اللە یەعنی لا مثیلە لا قەبیلە لا نظیرە لا سەمیە لا ندە، هیچ هیچ شتێک نییە کەوا لە خوای پەروەردگار بچێت لە هیچ سیفەتێکیا. ئەم نەفی کردنە نەفی ئولوهیەتە کە لێرە کە نەفی وێنەیە، شێوەیە، چۆنیەتیە، توانایە، زانینە، هیچ سیفەتێکی بۆ خوای پەروەردگار کە هەیە بە هیچ بڕێک، بە هیچ ڕادەیەک، بە هیچ شێوەیەک، بە هیچ شێوازێک، بە هیچ چۆنیەتیەک، بە هیچ کلۆجێک، کورد پێی ئەڵێ بە هیچ کلۆجێک یەعنی مطلقا لە خوای پەروەردگار ناچێ. هیچ سیفەتێکی خوای گەورە لە مەخلوق ناچێ، هیچ سیفەتێکی هیچ مەخلوقێک بە هیچ ڕادە و بڕێک لە سیفەتی خوای پەروەردگار ناچێ. قوەتی ئەم لا الە الا اللە لێرایە.